شوی چوارشەمە بیری ژمارە شەشی کێڵگەی نەوتی خەبازە لە ڕۆژاوای کەرکووک تەقێنرایەوە. ئەوەش لە کاتێکدایە لە ماوەی دوو مانگی ڕابردوودا دوو بۆریتری نەوت لە سنووری کەرکووک تەقێنراونەتەوە. جێگای پرسیارە چووکە ئەوە کەوتۆتە پشت هێڵی پێشمەرگەوە و منطقەکە خاڵی کراوە لە دانیشتوانی گوندەکە خەڵکی تیانە بۆیە ئەو لێکۆڵینەوەیکە لە دێنشەوە دەستی پێکردووە هیوادارین بگاتە ئەنجام چونکە بەڕاستی ئەمە بابەتێکە جێگای سوالە. زۆربەی بۆریە نەوتە تەقێنراوەکان دەکەونە نێوان هەولێر و کەرکووکەوە و ناوبەناو خۆپیشاندان و ناڕزایەتیش لە سنووری کەرکووک ئەنجام دەدرێت و داوای شەفافیەت لە کەرتی نەوتدا دەکرێت، هەروەک ناکۆکیەکانی هەرێمیش تا ڕادەیەک گواستراونەتەوە بۆ کەرکووک. نازانندرێت تا لێکۆڵینەکان تاوانەبێت کارەکە چۆن بۆ ئایا کارێکی ئێرهابی بۆ یا زۆر جار هەیە و بیرانە لە ئەنجامی فشاری زۆرەوە لە غاز یا نەوت ئەبێتە هۆی تەقینەشتیەوە. بڵام تا ئێستا ئەوە بتاوەتی ڕوون نەبووەتەوە کارەکە کاریش تروریستی یانە. ئەگە کاری تروریستی بە تەکیت دەستی ڕێکخراوەکانی تروریستیە وەکو داعش. زۆر جار لە کاتی تەقانەوەی بۆری نەوتدا داعش تۆمەتبار دەکرێت چونکە ئەو ڕێکخراوە پێشینەی لەو ڕووەوە هەیە. ئێوە دەزانن عێراق بە پلەی یەکەم پشتی بە نەوت بەستووە. نەوت سەرچاوی سەرەکی ئابووری عێراق، لێدان لە نەوت واتای لێدانە لە ئابووری عێراق. هەر بۆیە ڕێکخراوە تروریستەکان هەموو هەوڵێکی خۆیان دەخەنە گەڕ بۆ لێدانی عێراق لە پێناو و پەخستنی کاری دەوڵەت. لە کەرکووک دوو دەستگای ئاسایشی سەر بەپارتی و یەکێتی بوونیان هەیە و زۆر جاریش ئەم دوو دەستگایە ململانەی یەکتری دەکەن، بۆیە لێکۆڵینەوەکان لەسەر تەقانەوەی نەوت ئەنجامیان نەبووە. ئێمە دوو حاڵەتی تەقینەوەمان هەبووە لە دوو مانگ سێ مانگی ڕابردوو. یەکیان لە منطقەی شوان بوو کە هەموو خەڵگەزانن و حکومەتی هەرێمیش خۆی باشە زانێت کە کێ جێبەجێکاری بووە، و حاڵەتێکی تری محاولەکردن بۆ تەقانەوە هەبوو کە دواتر لەلایەن دەستگا ئەمنیەکانی و کەشف کرا بۆڕیەکە ئامادەکرابوو بۆ تەقاندن و دواتر پڕکرایەوە ئەوە نەگەیشتانجان بەس حاڵەتی دووەم تەقێنرایەوە. و ئێمە وەکو ئاسایشی کەرکووک داوامان لێ نەکراوە بۆ تەحقیق و ڕۆیشتین خۆشمان بۆ ئەو جێگایە و دەستمان کرد بە تەحقیق، بەڵام بە فەرمی داوامان لێکرا کە ئەمە ئایدی سنووری ئیدارەی منطقەی چەمچەماڵە و ئێمە بکشێنەوە لەو تەحقیق. لە تەقینەوەکانی ڕابردوودا زیاتر بۆری نەوت دەکرانە ئامانج، بەڵام ئەم جارە دەست گەێنرایە بیرە نەوتی خەبازە کە یەکێکە لە بیرە نەوتە گرنگەکان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.